سڵاوتان لێبێ بەڕێزان. ئەگەر بەراودی هەندێک لە سیفاتەکانی ئێستەی خەڵک بکەین بە بەراود بە جاران وەکو هاتوچۆکردنی خزمایەتی یاخود دراوسێیەتی یەکتری کردن یاخود یارمەتیدانی کەسێک کە بەڵایەک یاخود موسیبەتێکی بەسەرا دێ یاخود ڕێزی گەورە و بچووک و ئەو سیفەتە جوانانەی کە جاران لە ناو خەڵکا زیاتر هەبوو هەمووی دەڵێ جاران خەڵک ڕەحم و بەزەی و سۆزی زیاتر بۆ بۆ یەکتری بەڵام من دەمەوێت ئەم جارە بەرنامەکەم لەسەر ئەوە بێ ئەی خۆمان تا چەند ئەو شتەمان تیا دروست بووە واتە بۆ نمونە من تا چەند ئەو سیفەتە جوانانەی کە جاران هەمبوو ئێستا کەم بۆتەوە چی وای لە من کردووە ئەم سیفەتانەم جاران هەبووە هەر هەمان ئەم کەسەی ئێستەم بەڵام ئەو ئەو سیفەتە جوانانە ئێستا کز بوو بە یاخود کەم بووبێتەوە دەمەوێت لەگەڵ ئەم پرسیارانە لەگەڵ هاوڵاتیانە قسە بکەم بزانم ئەوان لەسەر ئەم بابەتە چی ئەڵێن یاخود چی وای کردووە ئەو ڕەحم و بەزەی و سۆز و میهرەبانیە ئەو سیفەتە جوانانەی کە جاران هەمان بۆ کەم بێتەوە گوێ لە قسەی هاوڵاتیان بگرن با ئەوان پێمان بڵێن و فەرموون. بەخوا ئیستا مناڵم هەیە لە ئەوروپایە ساڵێکیشە بێ تەلەفونێکم لەگەڵیان نەکردووە. ئێستا لەسە هەزاری خەڵک ڕاست لەگەڵ خوا ناکەن. تەماحەکە وای کردێ وتر یەکجاری خەڵک چاوبرسی بووە وەک جاران نەماوە. خەڵکەکەی ئیمڕۆ 90% ی بڵێ ئەوەنە حیزبەکەی خۆش گەر کە خوا پێغەمبەری خۆش ناوێ. تۆ یەکێک مەسەلە خوا نەخواستە بمردایە وەخیەکە لە لادێ بووین و هین وایە هەفتەیەک خەڵک ڕیشی هەر ڕیشی نەتاشی. ئیساکێ ئیمانمان کزە مەسەلە ئیمان کزیە. برا سلام علیکم. علیک السلام و رحمة اللە. ئێستا خەڵک ڕەحم و بەزەیی و هاتوچۆ و خزمایەتی و دۆستایەتی زیاترە ڕێزی گەورە و بچووکەگری یاخود جاران؟ جاران. جاران زیاتر. گیان؟ جاران زیاتر. بەڵێ. باشە چی وای کردووە ئێستا نەمێنێ ئەم شتانە؟ وەڵا چی وای کردووە ئیمڕۆ مەغژوڵێتی ئینسان وای کردووە مەغژوڵ ئینسان مەغژوڵە ئەمە یەک مۆبایل و تەکنۆلۆژیایش هەیە ئەمە ئەمە زیاتر وای کردووە تۆ ئەگەر هین بێ تەلەفونێکەکەیت. یانی ئەمە دوو هۆکارن بۆ ئەوەی خەڵک وای لێهاتبێ ئێستا کەمتر پەیوەندیەکان پەیوەندی کۆمەڵایەتی. بەڵێ. باشە ئەی ئایا خۆشمان وامان لێ نهاتووە ئێستا بۆ نمونە خۆت ئێستەت بەراورد کە بە جاران ئێستا ڕەحم و بەزەیت هاتوچۆت کەمتر نەبووەتەوە؟ بەرەوەڵا. ئەی تۆ خۆت چی وای کردووە؟ وەڵا خۆیشم هەر وەکو ئەم خەڵکە. یانی هەر تەکنەلۆژیا وای کردووە ئاوا یانی ڕەحم و بەزەیت کەم بێتەوە؟ بە دڵنیاییەوە. ئەی چۆن ئەو ئەو سیفەتە جوانانەی خەڵک جاران هەیبوو خۆمان هەمانبوو جارێکی تر تازەی بکەینەوە؟ من بە ئیسا تەمەنێکی مناڵم هەیە من جارە بووە بینامە لە مانگا باوکم چوار جار میوانی هاتێ شەش جار هاتێ جار وایە من خۆم چوار مانگ جارێ میوانێکم نایەت. یانی هەتاوەکو میوان زیاتر سەردانم بکات تۆش ئەو پەیوەندیت بە خۆت بە ئینکاری ناکرێت لە ئەوە. تۆ ئێستا بۆ نمونە گەر بتەوێ هاتوچۆی خزمایەتیت زیاتر بکەیت ئەبێ واز لە مۆبایلەکەت بێنی یاخود چی بکەیت؟ وەڵاهی ئیمڕۆ من و تۆ نین عام کشتی وای لێ هاتێ تۆ جاری وایە کابرا ئیشی هەیە ئەچی بۆ میوانی سەیرەکەی وا لاتە دەستی گرتووە خەیکە لە خۆتۆ عەیب لێتێ لە ئیشەکە چوی بۆ میوانی کابرا. کشتی مۆبایلەکەی بەدەستە. ئەرە وەڵا کشتی فەیسبووکە ئاوا سەیرەکا تۆ دوو دەقەرا یان فلیمی تەلەفزیۆنەکەیە یان مۆبایل و فەیسبووکەکەیە. باشە ئیستا تۆ وتو من خەڵکی کەلارم لە کەلاریش خەڵک ئاوا هاتوچۆی کەم بووە؟ ئەرە وەڵا لە هەموو شوێنێک کەم بووەتەوە من ئیساکە خۆم بۆ میوانیە چم بۆ ئیرە هاتووم. ئەمەیان باشە یانی ئێستا هاتووی بۆ سەردانی. ئەرە وەڵا بۆ سەردانی ئیسا هاتووم حاڵێن بەس کەم بووەتەوە ئەرە وەڵا لە سەتا با بێژم 50 کەمی کردێ. بەس هیوادارم ئیشەڵا ئەم ماڵەی تۆ ئەچی بۆ ماڵی ئەویش هاتوچۆی تۆ بکا بۆی پەیوەندیەکە بەردەوام بێ. ئیشەڵا من ئەمە خاڵۆزا میمزا من ئەوانیش ئەوان زیاتر تێن تا من پیاو بەر ڕاستی بێژێتی. ئیمانیان بەهێزتر بووە موسڵمانتر بوون ڕەحمایەتی هەبوو خزمایەتی هەبوو دراوسێیەتی هەبوو ئێستا هیچ نەماوە. هیچ نەماوە. ئێستا کز بووە. کز بووە ئەرەوەڵا ئێستا خەڵک دەوڵەمەندترە خەڵک لە بادی خانوویە دوو خانووی هەیە دوو سیا چوار سیارەی هەیە دەوڵەمەندترە بەس ڕەحمایەتی و خزمایەتی و قەومایەتی نەماوە. باشە بەڵام ئەڵێن پەیوەندی کۆمەڵایەتی لە دەرەوەی شار. خانوویەکی خۆڵی تیا بوو ئەژیا ئەوەنە خۆش ئەژیا ئێستا تۆ دەوڵەمەنیشیت و مرتاح نیت و ناڕەحەتیش ئەژیت. باشە ئەڵێن پەیوەندی کۆمەڵایەتی بۆ نمونە ئەو ئەو سیفەتە جوانانە لە قەزا و ناحیەکانە تا ڕادەیەک باشترە بە بەراورد بە ناو شارەکە. باشترە باشترە هەتا عەشایەر بی باشترە. باشە ئێستا من زۆر جار پرسیاری ئەمەم کردووە لە هاوڵاتی لە خەڵک هەمووی ئەو ئەم قسانەی تۆ کە ئەڵێ جاران خەڵک باشتر و ڕێزی گەورە و بچووکە بوو یارمەتی دان هەموو شتێکم بەس ئەی خۆشمان وامان لێ نەهاتووە بۆ نمونە خۆشمان با خەڵک بە عام هەمووی وای لێ هاتوو با هەتا جیل لاو جیل بڕوا خراپتر ئەبێ. ئێستا تۆ بۆ نمونە خۆت نامێنێ کەسایەتی نامێنێ خۆت جاران زیاتر هاتوچۆی کەس و کارتە کرد یاخود ئێستا؟ وەڵا جاران زیاتر هاتوچۆمە. بۆ چی وای لێ کردی ئێستا کەم بێت؟ هەبوو ڕەحمایەتی هەبوو بسوڵمانەتی هەبوو ئێستا لەسە لەسە هەزاری خەڵک ڕاست لەگەڵ خوا ناکا. ئێستا ئێستا ئەولاکە کە لە خۆی کەوتووە ڕێزی ناگری ئاوا دنیاکە وای لێ هاتووە خاڵە گیان. باشە بەس ئێمە خۆشمان وامان بەسەرنا نەهاتووە یانی خۆشمان ئەو پەیوەندیەمان کز نەبووە هەر قسە بە خەڵک بڵێن خەڵک وایە بەس خۆشمان وانی. بەرە وەڵا هەمووی عالەم تێک چووە بە جارێ. ئێستا بۆ نمونە خۆت جاران زیاتر هاتوچۆی کەس و کارتە کرد یاخود ئێستا؟ وەڵا جاران ئیستا ڕحم نەماوە خەڵک ڕحمی نەماوە. یانی تۆش خۆت ڕەحمەکە کەم بۆتەوە؟ ئارێ بەخوا من ئێستا مناڵم هەیە بە پێنج مانگ جارێکیش تەلەفونێکیان بۆ ناکەم هەروا ڕەحمم نەماوە. چی وای لێ کردی ئەم ئەمە؟ ئیتر نازانم ئەم زروف و کات و ساتەیە وای لێ کرد و نازانم بەخوا ئێستا مناڵم هەیە لە ئەوروپایە ساڵێکیشە بێ تەلەفونێکم لەگەڵیان نەکردووە. ساڵە بێ بەخوا ئەوەنە ڕەحمم نەماوە. باشە بەس ئەی جاران چی شتێک هەبوو وا خەڵک ڕەحمی بۆ یەکتر جاران ڕەحم زۆر بوو ئینسانی چاک بوو ئینسانی بەڕێز و خەڵک ئارە وەڵا ڕێز خەڵک یارمەتی یەکتریش یەدا کەسێکی لێی بخۆمایە خەڵک کۆ یارمەتی یەدا قسانیتان چییە با دەریکەم کابرا ئەجارە زۆر بە ڕێک و پێکی ئەها یاواران نەچوو بۆ ئەم ماڵەکە بۆ ئەو دراوسێکە بەخۆشی هەر ئاگای نەزانی بە قورعان ماڵ هەبووە ماڵ هەبووە کلیلی ماڵەکەی خۆی داوەتە دراوسێکەی وتێتی من سەفەرم هەیە با ماڵەکە تۆ ئاگای. ئەرێ بەخوا ئەوەنە سیقە بوو ئەمەنە لێک ئینسان لە خەڵکەکە پاک بوو وەکو خەڵکی ئێستا نەبوو. باشە بەس خۆ ئێستەش هەندێ خەڵک هەیە هەر هاتوچۆی خزم و کەسوکارەکا. بەخوا بە کەم بووە تۆ زۆر کەم بووە تۆ. هەیە بەس کەم. ئەو ڕەحمیانەتە زۆر کەم بووە تۆ. ئەرێ بەخوا. ئیشەڵا هیوادارم کوڕەکانت گوێیان لێ بێ ئەو تۆ تەلەفۆن ناکەی وان تەلەفۆن کەم خوا تۆی بێەوەی بنیا ئیشەڵا. مامۆستا سلام علیکە سلام و رحمە الله بەڵێ مامۆستا بە تەجروبەی تۆ ڕەحم و بەزەیی هاتوچۆکردنی خزم و دراوسێ ڕێزی گەورە و بچووک ئەو سیفەتە جوانانەی کە باسیەکەین ئێستا و جاران کامیان زیاتر خەڵکی؟ وەڵا جاران جاران ئەو جاران بوو ئەو کاتە چاک بوو چونکە خەڵک ئەو وەختە سیارەیش نەبوو هیچ نەبوو بەخوا بە پێ ئەڕۆی چەنەها دێ و چەنەها مەملەکەتە ڕۆی بۆ دێنی خزم و کەس و کار بە پێ ئەڕۆی بۆ ڕۆی بەخۆ بەخوا لێراوە ڕۆی بۆ گەرمیان بە سواری وڵا عیب نەوێ ئەڕۆی بۆ گەرمیان دەوەتە ئیساکە خەڵک سیارەیشیە بمن خۆم سیارەم وا پێ خزمم هەیە وتە سەری لێ نادەم. یاخود ئەیانو خەڵک هەبووە کلیلی ماڵەکەی خۆی داوە بە دراوسێکەی وتێتی ئاگات لە ماڵەکەم بێ. وابوو زۆر زۆر تەواوە ئەرە وەڵی برام وابوو ئەرە وەڵی ئەو دراوسێ ئەو ماڵەوە جێ ڵایتر نەترسیایتای خەمو نەبوو هیچ خەمو نەبوو. بەڵام ئەی خۆشمان وامانە پێ ینی خۆمان بەشێک نین لەو جۆرە کەسانەی ئاوا ئێستا ڕەحم و بەزەیمان کەم بۆتەوە. بەرە وەڵا بەشێکین لەوە بەرە وەڵا ئیتر. یانی با گلەی هەر لە خەڵک نەکەین خۆشمان. هەر نەوەڵا گلەی لە خەڵک بکەین نەوەڵا خۆشمان واینە ئا ئیستا خۆ لە خۆمانە تەدویق. ئارە وەڵا لە خۆمانە تەدویق. ئێستا بۆ نمونە تۆ چی وای لێ کردووی هاتوچۆت ئێستا کەمترە بە بەراورد بە جاران چ شتێک هۆکار بۆ بوو؟ وەڵی ئەوەی هۆکارێ دیاریوێ دیار نییە بەڵام سەیری خەڵکەکەی تەماشاکەی هەمشەی کە خەڵک ناگەم جارە کە کاتی هەمشەی شەکا ئەڵێ باشە فلان کەس بۆ چێکی بۆ ماڵە ئیشی چییە چ کارێکی هەیە ئیتر کاکبرە لەوە جارێ دوو جاری تر بەخۆی تەریقەوێت و ئیتر ناچێت و هەمشەی کەس ناکا و ئیتر ئاوای لات نەچی بۆ لای کەس ئەڵێ بۆچی چوویت کاکە. یەکێ لەو شتانەی من تەجروبەم کردووە خەڵک جاران ئەوەی نەخوێندەوە بڵێ فلانە کەس جارێ هاتە بۆ ماڵمان من جارێ ئەچم ئەوەی نەخوێندو ئەو چوار جارە هەم دوو جارە چوو ئەم چواری ترە ڕۆیشتەوە ها بەس ئێستا ئەوە خوێندنەوە زۆر ئەوەڵێ ئەو جارێ هاتووە مش جارێ ئەڕۆ. ئەرە وەڵاڵێ جارێ ئەو هاتووە جارێ تر من مەچم بەڵام ئەگەر ئەو نەیەی تر منیش ناچم. ئەم نایکاوە دوان هەر چاوەڕێ ئەوە. نا وەڵا هەر چاوەڕێ ئەوەکە نایکا بە دوان. بەڵام خەڵک جاران ئەو شتەی نەخوێندەوە. نا وەڵا ئەمەی نەخوێندەوە جاران خەڵک ئەم شتەی نەخوێندەوە ڕێک گوێی لێ نەو ئەچوو دایمە سەردانی خزمێ کرد دایمەن مەرحەبا و سەواڵ خێری بوو بەڵام ئیستاکێ خوا نەکا ئەوە نەما. باشە دوورکەوتنەوە لە دینی خوا تا چەند هۆکار بوو بۆی ئێستا خەڵک ئاوا ئەم سیفەتە جوانانەی تیا کەم بێت؟ بەڵێ هۆکارێکی زۆر زۆر سەرەکی خراپە لە دین دوورکەوتنەوە لە هەموو ڕوویەکەوە خراپە لە هەموو ڕوویەکەوە لە ڕووی ڕەحمان لە ڕووی قیامەتەوە لە ڕووی دنیاوە لە هەموو ڕوویەکەوە خراپە. خەڵک جاران ئیمانی بەهێزتر بوو. بەڵێ ئیمانی بەهێز بوو ئەرەوەڵا مەسەلەن ئیمانی بەهێز بوو ئەرەوەڵا بەڵامەکم کاکە ئیستاکێ خراپە ئیستاکێ ئیمانمان کزە مەسەلە ئیمان کزیە. ئەو ساڵە خۆش بوو ئەما ئیستاکێ ئەم حکومەتە و ئەم وڵاتە نەما لەبەر چاومان ئەوەی گشتی ئەو دڵی هەڵکەوتێ لەم لەم وڵاتە ئەوەی مناڵی ئەو پیاوە مناڵی ئەو پیاو کیژی بۆ وڵاتەنە نیوەی لە بەحراخنی کە. حکومەت بۆ نمونە چی بکات تۆ سەردانی خزم و کەس و کارێ ناکەی؟ حکومەت بۆ ئەوە بیکا ئەکا ئەو ئەکا وەفای بێ بۆ وڵاتەکەی خۆی خۆشمان ئیستیفادە دەکەین لە وڵاتەکە و لە قەومایەتیەکەی. باش ئێستا بۆ نمونە جاران ئەڵێن خەڵک ئەوەنە سیخەی بە یەکتر هەبووە دراوسێ هەبووە کلیلی ماڵەکەی داوە بە دراوسێکەی و ماڵەکەی خۆی جێهێشتووە یان بۆ نمونە کەسێک لێی قەوماوە یەکسەر خزم و کەس و کار و خەڵک هاتن یارمەتیان بۆ کۆکردێتەوە وتیانە با ئەم کەسە یارمەتی بکەن کە لێقەومانێکی هەیە. ئێستا ئەو ڕەحمیانەتە هەر نەما برا. نەوەڵا ئەو ڕەحمیانەتە. ئێستا خۆشمان وامانە پێ ناتێ ئێستا بۆ نمونە تۆ هاتوچۆکردنی خزم و کەس و کار و خەڵکت ئێستا کەمتر نییە لە جاران؟ کوڕە من هەر برام هەیە دەم میلاد سێ مانگ جارە یەک سەری لێ نادم هەر بەس برای خۆم. برای خۆتە سێ مانگ جارە؟ برای باوک و دایکی خۆمە. ڕەحمیانە دیکە عیب نەمانەوە. باشە بەس بۆچی چی وای کردە ئەم ئەم ڕەحم و بەزەییمانە نەبێت؟ وەڵا ئەم ڕەحم و بەزەیە ئەم حکومەتە ئەم وڵاتە وای پێکردی. ئەدی حیب وای پێ نەکرد. خۆ حکومەت ناڵێ مەڕۆ بەلای براکە. بەڵێ وەڵا حکومەت دەژێ مەڕۆ بەلای براکە حکومەت دەکا تۆ لەو تەمەنا هیچ هیچ کەساباتێک نییە هیچ دەکە نییە ئەم وەچە گشتی هیچ کەساباتێکی نییە قەومی لەبیر چووە برایەتی لەبیر چووە. خەڵک مەشغوڵ بووە بە بە کار و کار و خۆی بوو و قەرزاری خۆی بوو. ئەوە دێ مەسەلەکە ئەوەیە کاکە مەسەلەکە چی ینی بۆ نمونە حکومەت دەتوانێت ئەمە چاک بکا؟ ئاریە وەڵا حکومەت دەرەکی وەکو جاری جاران ڕاست کات هەمووی دەدەکا و مناڵەکەی تۆ و براکەی تۆ و گشتی دامەرزێنە و لەسەر ساحەتی خۆی بکا و مەسرەفی بکا ئەی چۆنە ئەرا وەڵا هەوای جاری جاران وای ئیتر خۆمان هەر کوڕی ئەو پیا بۆ نمونە بیانەکی کوێ دەریایە کوێ لوێ خنکیاوە ئیتر ئەم هەر باوکەکەی هەر دڵی لەم وڵاتە هەڵاکەوێت هەر کەسی لەبیر نامێنێت واتێ مناڵەکەی خۆی بوو بە قوربان جەما سلام علیکم باش مامۆستا سلام علیکم چۆنی باشی تۆ بە بەراورد ئێستا و جاران ئێستا خەڵک زیاتر هامۆشۆ ڕوتی هەیە زیاتر بەدەم یەکترەوە بۆ منە کەسێ لێ بخۆمە یارمەتیەدا یاخود جاران وڵا جاران جاران زیاتر بەڵێ هەندێک لەو شتانە بۆ باس کاتی خۆی خەڵک چۆن یارمەتی یەکتری خەڵک ڕەحمانەتی بوو بەرانبەری یەکتر ئیسا هەر ڕەحمیانەت نیە هاتوچۆیش نەماوە نەوەڵا هاتوچۆیش نەماوە هەم خوشکی خۆم هەیە برای خۆم هەیە بەخوا ساڵە و ساڵ ناچمە ماڵیان بۆ جەژن نەچمە ماڵێ خوشک و برای خۆتە جەژناو جەژنێک نام پەرژیارم مەشغوڵی ئەم کاسپیم شتێ پیاگەم بۆ مناڵەکان وتەوە باشە بەس بۆچی وامانە لاتە خۆ ئەم کەسانە هەر ئەو کەسانی ئەوسان بەس بۆ ئێستا ئەم ئەو پەیوەندیوانە کەس و قانون یاسای ئیمڕۆ وای لێکردووە ئیمڕۆ قانون تۆ سێ مانگ جارێ مەعاشێکی کەم و ئەداتێ هەڵی ئاو و کارەبا و شتەکانت ناکا ئیتر پارە پێ نیە مەجبوری کاس پێ بکەی خۆ مەشغوڵ کەی ئەوە ڕەحمیانە تۆ هیچی لە فکر نامێنێت پێت وایە مەشغوڵیت وای کردە خەڵک ئێستا پەیوەندی کەم ژیانی نەما خەڵک هیچ ژیانێکی نەماوە ئەی خەڵک بۆ لەم وڵاتە ڕاکا دەرەچێت من ئیستا دوو کوڕم هەیە گەرەکمە خانووەکەیان بۆ فرۆشم بیانێرم بڕۆن بۆ خارج کوڕەکانت بنێری وەڵا خۆمشم بۆ کرێچی ئێ ژیانیان نەما وەختی ژیان ناتوانم ژیان بۆ بێرم ناتوانم ماڵیان بۆ دابین کەم ناتوانم خانویان بۆ دابین کەم بۆ نمونە پارەی خانوەکە بدەوە ژن بۆیان و ئەوش نێ ئەی وەچی بژین قەینا ئەو منی وەکو منیش بۆ بەختە من ئەوانیشا لێرانەوە تاوە ئینشەڵا بەدبەخت نیت کار و کاسبی حەڵاڵ بۆ خۆی ئەوە گرنگترین پێی دە بەخوا پێی ناژی ئیمڕۆ خەڵک قەناعەتی نەماوە ئیلا بێ باشە بەچی ئەو ئەو شتە جوانانەی جاران ئەگەڕێتەوە ڕێزی گەورە و بچووک دراوسێتی چاک ڕەحم و بەزەیی هاتوچۆ کردن تەنها ئیسلام ئەتوانێ ئەو گەڕێنێتەوە ئەم وڵاتانە هیچ ناتوانێت بگەڕێت دینداری یانی بەس دینداری بگەڕێتەوە بۆ لای خواگیان خواگیان ڕەحمان پێ بکا و هەمووی بڕێتەوە سەر بەرنامەی خوا ئیتر ئەوە نەجات هەیەتەوە ئەنا هیچ نەجاتمان ناوی تازە تێکەوتوین تازە تێکەوتوین ئەرە وەڵا هەردوو دەست تێکەوت باشە ئەو ئەو خوشک و برای کەوت و جەژناو جەژن ئاگامان لە یەکتری ئەگەر تۆ بچی بۆ لای ئەوان ئەوان نایان بۆ لای هەرتوکمان هەر وایە ئەویش مەشغوڵە منەشم بۆ لای ئەو نییە لە ماڵەوە ماتۆر ڕێگۆم ناوە ئەگەڕێت تا ئێوارە دوو دینار پیاکە بۆ ماڵ و مناڵەکە ئەوەی تر یەکترا بینین و تەواو. بەخوا ئیستا مناڵم هەیە لە ئەوروپایە ساڵێکیش ئەبێ تەلەفونێکم لەگەڵیان نەکردووە. ئێستا لەسە هەزاری خەڵک ڕاست لەگەڵ خوا ناکەن. تەماحەکە وای کردێ وتر یەکجاری خەڵک چاوبرسی بووە وەک جاران نەماوە. خەڵکەکەی ئیمڕۆ 90%ی بڵێ ئەوەنە حیزبەکەی خۆش گەرکە خۆ پێغەمبەری خۆش ناوێ. تۆ یەکێک مەسەلە خوا نەخواستە بمردایە وەخێکە لە لادێ بووین و هین وایە هەفتەیەک خەڵک ڕیشی هەر ڕیشی نەتاشی. ئیساکێ ئیمانمان کزە مەسەلە ئیمان کزیە. ئیستەش خەڵک زیاتر ڕەحم و بەزەیی هەیە یاخود ئەوسا؟ وەڵا من ئێژم ئەوسا. ئەوسا هەیبوو. ئاه ئیسە ڕەحم کەمەوە بووە یەعنی بێژین خەڵک ڕەحمی نەما ئیسە نمونەی وایە خەڵک برایەکی نەخۆشە برایەکی دەوڵەمەنە. دەست ناوە 20 وەرەقە بۆ براگەی بووە ئەم کوڕە مناڵی نەخۆشە یام لێ قەومیاوە بۆی بووە خەڵ تەماحی زیاتر بووە جاران وانە بوو جاران وا نەبوو جاران ئەگەر پیاوێ وەکو تۆ لێ بقەومێ هەموو ئەو ماڵە یارمەتیی دا. یانی دراوسێ و خزم و هەموو یان ئەو ماڵی جوای هەر خزمیش نوای یارمەتیە دا. باشە بەس ئیستا ئێمە ئەڵێن خەڵک وای لاتوو ئەی خۆشمان وامانە بەسەر ناتوە خۆشمان ڕەحمان کەم نەبووە ئەی خۆمان خۆمان ئەی کێ ئەی کێ ئیستا خۆمانین ئیستا خۆمان ێژین من ناڵێمەوە خاڵۆزامە خۆم. ئەم پیاوە خاڵۆزاتە چەنێکە یەکتران؟ قەسەم بەخوا ساڵێکە وێ زیاتر دوو ساڵ ئەوە خۆی بێژە وایە وانیە. ساڵ بۆ دوو ساڵ یەکترتان ئەرێ بەخوا من ئەم لە گەرمیان ئەمان هان لەیرە من خەڵک گەرمیانم. ئەی جاران خۆ بۆ نمونە سەیارە و شتیش نەبوو جاران زوو زوو یەکتران بینی. جاران خەڵک وە وڵاغە چوو ئاموشۆی یەکی ئەکرد یانی ماین یەکی بوو ئەسپێکی بوو ئەڕۆی بۆ ئەم دوێ بۆ ئەو دوێ یانی لەبەرەوە خەڵکێ نەخۆش وایە مناڵێکی نەخۆش وایە ئەچوو یارمەتیەدا. باشە بەس خۆ تۆ هەر ئەم پیاوەی جارانی بەس چی وای کردە ئەو ڕەحم و سۆزەی جاران و نەمێنێ؟ نمونە ئیسە خەڵک وای لاتە تا یانی ڕەحمی کەم بووە تۆ سیلەی ڕەحم کەم بووە تۆ چی وای کردە ڕەحممان نەمێنێ؟ تەماح خەڵکە تەماحی زیاترە ئیسە بۆ نمونە ئیشێکی هەیە من بەیانی ناچم بۆ لای ئەو پیاوە ئیشەکەی بۆ بکەم لەبەر تەماعەکەی خۆمە ڕۆم بۆ ئیشەکە. یانی لەبەر ئەوەی ئیشەکەی خۆ بڕوا ناچی یارمەتی نە بەخوا تەماع ئیمڕۆ تەماع زیاترە جاران تەماع نەو جاران خەڵک 50 سەر مەڕی بوو خەڵک پێ ژیا ئیستا خەڵک سیارەی هەیە مەکینەی هەیە ڕانی هەیە خانی هەیە هەر ناقەناعەتە قەناعەتی نەماوە قەناعەتی نەماوە باشە سلام علیک علیک السلام ئەمە وتی نزیکەی ساڵ بۆ دوو ساڵە خاڵۆزا یەکترین یەکترمان نەبینی بەڵێ باشە چی وای کردە خەڵک ئەو ئەو ڕەحم و بەزەی و سەردان و هاتوچۆی جارانی نەبێ؟ وەڵا ئیتر ڕەحمانەت کەم بووەتەوە و ئیتر ئاو قەزێ ئەوەیە بەڵا ئیتر بێ یانی تۆ بەراورد بە جاران هەر ئەو پیاوەی جاران نیت بەس بۆ ئێستا کەمتر یەکترێ وەڵا ئیتر بێژم چی ئەم زروفە وای لێ کردێ ئارە وەڵا. ئەی چۆن دەتوانین ئەو سیفەتە جوانانەی جارانمان بگێڕینەوە خەڵک هەمووی حەزی بە جاران بیرم نایە بۆ جاران بەس تر خەڵک باسێکە ژێ جاران ڕەحمانەت وا بووە خەڵک نەخۆشەوە دێوە دێ ڕۆیە سەردانی کردیە بەس ئیسە کاورا ئاو ماڵێتی ناچێ کاکەی بۆ باسکردم ئەڵێ خەڵکە بووە کەسێ لێی بخۆمایە دەر و دراوسێ خزم و کەسوکار یارمەتیان بۆ کۆکر و یارمەتیشیان وەڵا ڕاستەکە واوە سا واوە ئیسە کاورا لێ قەومێ ناچێتە هاواریەوە هەر محاولە بۆ خۆی ئەکا. ئەی خۆشمان تۆش بۆ نمونە من و تۆش وامان بەسەر نهاتووە خۆشمان یەکێکی نین لەوە. بەرە وەڵا یەکێکی نەوە ئێستا. ئێستا بۆ نمونە جاران زوو زوو لەگەڵم پیاوە تۆ سەردانی یەکترتان ئەکرد ئێستا هەر تۆی بۆ نمونە کەمتر هاتوچۆکەی ئەویش وای لاتە کەمتر بێ. وەڵا نەم وەعزێ هینی لێ بقەومێ بچین بۆ لای یەکتری ئارە وەڵا. وەڵا ئەگەر هەر ئەوەیش بێ هەر باشە کە لە یەکتریمە خۆمیا یارمەتی یەکتر بکەین بۆ نمونە سەر لە یەکتری بدەین ئەوەش هەر باشە هەیە هەر لێشێ خۆمیان نایە بەلا وەڵا ئیتر نایە وەڵا ئیتر زروف وا بڕوا ئەوشە هەر نامێنێ ئارە وەڵا بەڵام ئیشەڵا ئێوە و پەیوەندی هەر پارێزن بەشکۆ ئەم یەکتر بینینە بێتە هۆی تازەکردنەوەی ڕەحم و بەزەی ئێمە خۆیسە ئەم خاڵۆزان بێژین خوانەخوات یعنی خۆ لەوە نییە لە دڵ ئێشای دڵمان لێک ئێشای ئامۆژەی یەک نەکەین بێژین هەر یعنی زە من دوورم مام لە گەرمیانە ئەمژان لە شارەزوور ئاوا ستفە نەکا یەکتری بین نەخوانەخواست شتێکیان لێ بقەومێ نەخۆشییەکیان بوێت تەعزیەکیان بوێت یانی سێ ئەوە ئینشاڵا باشتریش ئەبی. ئا تا ئەوە نا بەس بۆ دیەنی بەخوا بڕوا بکە نایەین کەم. یانی ئەم فەیسبوک و تەکنەلۆژیا و شتە کاریگەری خراپی دروست. من بە بیرم تێ کاورا ئەڕوی لە بازاڕ مریەکی ئەکڕی بۆ میوانەکەی و یەزانێ گەسێکی بۆ سەرە بڕێ ئیسە کابرا ئەڕوا لە بازاڕ را نان ئەخوا ناڕوا سەر بدا لە خزمەکەی مەسەلەن عەیبی لێ دێ بڕوا بیوە ئەرک خزمەکەیش بە قەدەر هەموو دنیا پێ خۆشە بڕوا بۆ خۆشە بەڵێ ئەی خزم بۆی پێ خۆش ئیسە تۆ خزمی منی پێم خۆشی بێ سەردانم بکەی مەسەلەن ئیمڕۆ یعنی ڕەحمیانت نەماگە ئیمان لاواز بووگە ئیمان کز بووگە. ئێمە ئێمە با نەڵێن هەر خەڵک ئەی خۆشمان وامان بەسەر ناتوو گشتی وایە عامەتەنە ئای فەرقی نییە باشە بەس خۆ تۆ هەر ئەو پیاوەی جارانی چی وای کردووە ئێستا تۆ کەمتر هاتوچۆی کەس و کارەکە بکەی کەمتر بچی بۆ لای دراوسێکە خۆ هەر ئەو نەفەرەی جارانی. خاڵۆ بمەخوڕانە من بەبیرم تێ لە ساڵی هەشتاکانە خەڵک ئەها و سەری ئەیداوە ناوی ئەم زەڕایانە مەسەن لە کەلارۆ لە سلێمانیەوە بۆ کەلار یا لە سلێمانیەوە بۆ دەربەنیخان ئەیانو ئەمە باخاتە ئەمە شار نییە تێگەی ئەوەنە خۆشوکە یعنی مەسەلەن سێ چوار ماڵ لە ماڵێک کاوگە لە خانوویە کاوگە ئیستا مەسەلەن کابرا کابرا سێ چوار کوڕی هەیە ژنی بۆ تێرێ خانوویەکی تایبەتی گەرەکە بۆی بکات تێگەی یعنی خەڵک ئەرکی زیاتر بووە ئەرکی زیاتر بووە بەڵێ خەڵک فریا ناکەوێت دوای ئیسە کاکە ئیسە ماڵی وا هەیە مەسەلەن پانزە پانزە معاشخۆر 20 معاشخۆری وا تێ ماڵی وا هەیە معاشخۆرێکی تیا نییە ئەمەش نەلا حەق فەرق و جیاوازی زۆر بوو. ئەی تەبعەن ئەرە وەڵا. ماڵێک تەواو فەقیرن ماڵێک زۆر دەوڵەمەند. بەڵێ ئەرە وەڵا تەئسیری هەیە فەرقی هەیە. باشە ئیجا ئەم سیفەتە جوانانەی جاران چۆن بتوانین بگێڕینەوە ئەم پەیوەندیە کۆمەڵایەتیە بەهێزەی جاران هەمان بوو. یەکەم خوا دووهەمیش پیاوی قەدیم نەماگە پیاوی باش نەماگە خۆت دەزانی ساڵ وە ساڵ و مانگ وە مانگ زروف ئەگۆڕێ خەڵک ئەگۆڕێ. یانی بۆ نمونە ئێستا تۆ ئەمشەو بڕۆی سەر لە یەکێ لەو خزمانەوە بدەی کە دەمێکە نەوبینیە دوای مدەیەک ئەویش نایە بۆ لای تۆ. تیە بەرە وەڵا بەس یەعنی وەکو ئەو ڕەحمیانەتی جاران نەماگە نەماوە قوربان نەماوە. من خۆم جاران ئا لویا شوێنە کەپرێکم بوو ئەموو خۆزایە ئەم شوێنە کەپرە بوایەوە هی خۆم ئیسە دوکانێکم هەیە سارەی خۆم هەیە خانی خۆم هەیە ژن خۆزای چوار دوکانی تر و دوو خانی ترم بۆیە بم بم تەماح زیاتر بۆ تەماحی زیاتر بوو جاران وانە و جاران خەڵک ئەو نە دەرامەتی بۆیە ئەو ساڵە پێی بژێ تەواو پێی ڕازی ئێستا گشتی هەوڵی خانی سێ قات و چوار قات و مڵک و سیارە و دوکان بیداوەکرێ ئەوەی بەس بۆ هەر باسی خەڵک بکەین ئەی خۆشمان وانی بەرە وەڵا هەر ئیسە من خۆم وامەر پێم نەوتی لە پێشا نەمو خۆم وام لە پێشا زۆر کەسێ باسی کردو ئەڵێ برام هەیە بە ساڵ یەکتر نابین وەڵاهی من خۆم وان نی وانیم. الحمدللە یانی هاتوچۆت هەیە. ئەرە وەڵا هاتوچۆی برا خوشک خزم ئەقرەبا هەمووی ئیسە ئەوەی گوێی لە دەنگم یۆ ئەزانێت. زۆر باشە سوپاس بۆ خوا ئەوە سیفەتێکی باشە. الحمدللە. باشە بەڵام تێبینیەک شتم کردووە کاتێک کەسێک سەردانی کەسێکی دیکە ئەکا ئەگەر بەراورد بکا ئەم بڵێ ئەو یەک جار هاتەوە منیش یەک جار ئەڕۆم ئەمە لەوە چێ زوو بەینیان تێک بچێ بەڵام جاران خەڵکم بەراودەی نەکرد. نەوەڵا نەوەڵا جاران خەڵک کورە برا هێدی برا ماڵێ ماڵ لە یەک و دراوسێ و دراوسێ درگا نەبوو لە بەڵێ وا بوو بەڵام ئیسە تەماحەکە وای کردێ جاری تۆڵەی تەماح وای کردە خەڵکی ئێستا ئاوا تاقەتی وڵا تەماحەکە وای کردە کابرا ئەڵێ فڵان کەس بۆ سیارەیەکی من بۆ نەمبێ ئەو بۆ نەوشەیەکی کڕێ من بۆ نەیکڕم کوڕەکەی من مەسەلەن بۆ سیارەی پێ نییە بە جاران وانە و جاران خەڵک هەر بەسی ساڵێک هەیە بۆیە بەس لە هەشتاکانە ئەم زەڕایانە پرجادە و بەرجادە شش سیارێکی ئەوە پەنجەی دەست دیار و ئیستا سەیرەکەی سەیرەکەی ژیڕان سیارات نەخۆشی هەموو ئەم زەڕایانە ئەوانیان برد بۆ خەسەخان ئەرێ وەڵا ئەرێ یان و سیارەی فڵان کەس و فڵان کەس نەفەرەکان ناویان دیارە لە زەڕایان ئیستا ماڵی وا هەیە چوار سیارەی وەسان کرد هێشتا ناڕازیە تەماحەکە وای کردێ وتر یەکجاری خەڵک چاوبرسی بووە بۆ جاران نەماوە جاران خەڵک ڕازی وە ئەو شتە کەمەوە ئەرەوەڵا ڕازی بوو. ئەوساکە خزمایەتی بوو قەومایەتی بوو هەموو شتێ بەس ئێستا نەماوە ئێستا بۆتە مادە چۆن یانی بۆتە پارە پارە یەکێ دەوڵەمەندێ خەڵک مەرحەبای نەکەی ئەو فەقیرە خەڵک مەرحەبای نەکا ئاواتانی باشە بەس ئێستا ئێمە با هەر گرەی لە خەڵک نەکەین خۆشمان وامان لێ ناتۆ وەڵای باشین کەمێ ئەم جیلی ئێمە باشە جیلی ئێمە و خوارێمە خراپترە دوای جیلەکە ئێوە خراپتر ئارە وەڵا ئێستا ئین ئێمە ئەمانە کە تازە پێگەین باشتر خراپن بەس ئێمە تازە ئێمە چاکین باشە ئێستا بۆ نمونە تۆ تۆ خۆت جاران زیاتر هاتوچۆی خزم و کەسوکار دەکرد یاخود ئیستا زیاتر وەڵا جاران یانی خۆشمان وامان بەسەر هاتووە. ئەرە وەڵا فەرق ناکا وەڵا جاران بەس جاران پاشتر بوو خەڵک ئەڕی بۆ تازیە ئامۆزای بۆ لای نەخۆشیان ئەڕی ئەگەر چ شتێک تۆی گۆڕیوە کە ئێستا بە هاتوچۆ کەمتر بکەیت؟ وەڵاهی مادەی ئەم دنیا وای لێ گۆڕاین ئیدی ئەم دنیاکە بۆتە هۆی ئەم حیزبایەتی و ئەم حیزبایەتی و مادە ئەرە بەخوا ئەم دوو شتە خراپ یانی بەخوا تاتی لە خەڵک هەموو کردووە. پێشان وانەبوو نەوەڵا. باشە بەس خۆ خۆشمان تاوانبانی لەوە یانی ئەوە نیە بڵێم بەس خەڵک منیش وام. گوێ بگرە لە دنیا ئەگەر درۆ زۆر بوو درۆ ئەوە بێژێ ئینسان کە درۆی کرد درۆ فەسادی بێخلاقی من ڕووەدا ئینسان کە درۆی هەموو شتێکە بە درۆ نەکەی سەرەکەوی درۆ شتێک بەڕێکیە بە درۆ کرد کەوتوی سەر ناگرێ ئینسان ئەمڕۆ بۆ ڕۆژی درۆ کە درۆ بکەی پێ باش. ئێستا وەکو تۆ ئەڵێی ئێستا خەڵک درۆ ئەکا لەگەڵ یەکتر. خەڵک زۆر درۆ ئەکا ئەڵێ وەڵا خەڵک قورئان خۆر بووە فڵان خۆر بووە دەست بڕ قۆڵ بڕ ئەڵێ وەڵا هەموو شتێکی لێ موجودە خەڵکی ئەم ڕۆژان ئەڵێ وەڵا درۆ ئەم ئەمە شەقی درۆ قی ئەمە باران ناوارێ خەڵ ئەوە سەر هاتووە سەرگەردانی گرانی هەموو شەقی درۆیە نەوەڵا ڕاست لەگەڵ خوا ڕاست بکە قەت ناکەوی ئەی چۆن مامە سلام علیکم. علیکم السلام و رحمە. تۆ چی ئەڵێی خەڵک جاران بە بەراورد بە ئێستا زیاتر هاتوچۆ و خزمایەتی و دۆستایەتی یەکتری ئەکرد یارمەتی یەکتری ئەدا ڕێزی گەورە و بچوک هەبوو یاخود ئێستا وایە؟ جاران خەڵک هاتوچۆی یەکتری ئەکرد ڕەحمیانەت بوو ڕێز و حورمەت بوو چون وەکو خوای تەعالا فەرمیە لە قورئانا ولقد کرمنا بنی آدم. تەماحنە و خەڵک حەرام خۆرنە و بەڵام من حەزەکەم شتێکە پێ بڵێم خەڵکەکەی ئیمڕۆ 90%ی بڵێ ئەوەنە حیزبەکەی خۆشگەر کە خۆ پێغەمبەری خۆش ناوێ. یانی حیزبایەتی دەمارگیری تێکەوتە ئەوەنە ئەوەنە. ئەوە گومانی تیا نیە قسەیەکی واقعیە دوای ئەوە وەکو عەرزم کردی وتم خەڵک ئەوەنە حیزبەکەی خۆشەوێ خوا پێغەمبەری خۆش ناوێ بۆ نمونە ئەوە مزگەوتە بانگەدا کابرا ناڕوا بۆ بانگە ئەگەر بەرپرسێک لە وەعام حیزبەکان ئەگەر بەرپرسێک چاو لە کابرا زیت کات و ڕاکا بۆ نوختەی حەرەسیاتەکەی یا بۆ دەوامەکەی بەڵام بۆ نوێژەکە گوێی تیا نادا لەبەر خاتری تەماحی دنیا. تۆڵەی خەڵک لە دینداری دوور کەوتۆتەوە بۆیە ئێستا ئەو سیفەتە جوانانە نەماوە. خەڵک بۆ نمونە هاتوچۆی مزگەوتەکە هاتوچۆی مزگەوتەکە بەڵام هەر لە مزگەوتەکە هاتە دەرەوە زەم یەکتری ئەکەن بە واقعی من ئەمە بە چای خۆم بینیوە شەرع مۆڵەت نادا ئەگینا ئەڵێم فڵان کەس و فڵان کەسە بەڵام شەریعەتی ئیسلام مۆڵەت نادا. بەڵام ئێمە بە هەر نەڵێی خەڵک خۆیشمان بەشێکین لەوە یانی ئێستا خۆمان بەراورد بە جاران کەمتر هاتوچۆ یەکتری ئەکەین کەمتر یارمەتی یەکتری ئەدەین خۆیشمان هەر بەشێک نین لەوە. زۆر ڕاستە وە قسەکی واقیعیە جاران ڕەحمیانەت بوو خەڵک هاتوچوێ یەکتری ئەکرد ئەگەر بۆ نمونە من زەلام بەڵێم ئەگەر قاپێ چێشتی لێ بنیایە نیوەی ئەهنار بۆ دراوسێکەی ئیسا دراوسێکە مرێ لە برسیا بەشی نادا چون خوای تەعالا پیاغمەری خوا صلی الله فەرمێ لا یؤمن لا یؤمن لا یؤمن ئەو کەسەی خۆی تێریە و دراوسێکەی برسیەتی ئیمانی نییە. بەس مەبەستم ئەوەیە ئێمە بۆ هەر بڵێن خەڵک وایە خۆشمان وامان بەسەر ناتوە. عام لە سان نەوەی وای پیاتێ بە خۆ. تۆ جاران زیاتر هاتوچۆی خزمەکانتە کرد یاخود ئێستا؟ وەڵا درۆ لای خوا خەجاڵەتیە جاران هاتوچۆ زۆر بوو بەڵام ئیسە هاتوچۆ نەما بۆ نمونە من سێ جار تێمە ماڵەکەی تۆ کە تۆ نەهاتی تر منیش نایەم ساردم. بەس تۆ بۆچی یانی تۆ هەر ئەو کەسەی جارانی بەس بۆچی ئەم ئەم هاتوچۆتە کەم بۆتەوە؟ من سەیرەکەم تۆ وە تەماح تۆ منتەوێ بە بێگومان 100% ئەوەی هاتوچۆکە 90%ی با بڵێ بە تەماح هاتوچۆ یەکتریەکە ئەگەر ئیشێکی نەوێ نایە بۆ لای کابرا ئیشێکی نەوێ هاتوچۆی ناکا. بەڵام جاران هیچ هیچ مەبەستێکی لە پشتۆ نەو کە خەڵکی هاتوچۆ یەکتریە. جاران کابرا پیاڵەیە چای لێ نیە پیاوێکی وای بانگ کردی فەرموو چای بخۆ ئیسا کابرا شیشێ گۆشت لێ بنیە ئەسڵەن هەر نزیکیشی بانگی ناکا نزیکیش ناوێت و ئەمە هەمووی تەماحی دنیایە. ئیسا ڕەحم نەماوە ڕەحمیانەتی ئەوسا نەماوە. جاران خەڵک زیاتر. جاران خەڵک ڕەحمەت تۆ یەکێک مەسەلە خوا نەخواستە بمردایە وەخێکە لە لادێ بووین و هین وایە هەفتەیەک خەڵک ڕیشی هەر ڕیشی نەتاشی. لەبەر خاتری ئەو ماڵە. بە خاتری ئەو تەعزیە ئەو ماڵە. ئیستا بەیانی ئەڕۆی بۆ تەعزیەکە تا ڕیشی نەتاشی ناڕۆی بۆ تەعزیەکە. ئەڵێ کە ڕۆیشتم با خۆزم. با خۆزم. ئینجا ئیتر ئەو ڕەحمیانەتەی ئەوسا نەماوە. باشە ئەی خۆیشمان وانین؟ یانی خەڵ بە هەر نەڵێی خەڵک بەڵام خۆیشمان ئەوەمان بەسەر نەهاتووە؟ بەڵێ وەڵا. ئەی ساتە من حساب کردم بەخوا ئەو پیاوە ئەزانێ. یانی لەم زەڕانە من پێشەکی لێرە بووم. دەستم ڕۆیی گەت درۆ ناکەم ئەو وەختە درۆ باش نییە پیاوی حکومەت بووم جێشی شعبی بووم بەخوا زەرم ئەو پیاوە زانە زەرم بۆ مێرولێ نەبوو ها مێرولەکە بە عەرزاڕە دەی دەستێکم ڕۆیگە ئەوەی توانا و پیاوەتی بێ کردنمە ئەمان ئیساتە نە ئەوە ماگە نە ئەو احترامیشمە هەی. یەک پرسیار ئێستا تۆ ئێستا زیاتر هاتوچۆی خزم و کەس و کارەکە دەکەی یاخود جاران؟ وەڵا ئیستا کەم. بەس چی وای کردە هەر تۆ ئەوم پیاوەی جارانی بەڵام ئێستا کەمتر هاتوچۆ. لەبەر ئەوە کەمە تێم توانام نەماوە تەمەنم کردووە لە هەولێریشم سا ئەم مەجموعانە هەرچیان نەبینی بەرو جادە پشتی جادە هەمووی کەس و کاری من خزم و کەس و کار ئەوە باوکی من و ئەوە ئامۆزای یەک. چەندێکە لەگەڵ ئەم پیاو ئامۆزای خۆتا یەکتر ساڵێکە نەمبیناوە. ساڵێکە لەگەڵ ئامۆزاکەتا نەمبیناوە درۆ ناکەم نایەم من نایەم. باشە چی وای کردە ئاوا خەڵک ئێستا یانی ئەوەنە درەنگ درەنگ کەس و پێشمەرگایەتی و دوو بەرە بیلا تەژێتایە دوو بەرەکی بینی پارتی و یەکێتی خۆیان وایان نەکردم خەڵکە خۆیان ئەو خەڵکیان وا پێکرد ئەگەر ئەوان ئاوا و نایم خەڵک شتەوا بێ ڕەحم نوێ بوو واش نوێ ها یانی ئەوە تاسیری هەیە ئەوە دووبارە کوێ طبعا من ئالێرا زەلامێ دانیشتوین چایخانە بوو ئەمە ینی تەزبیحێکم وە دەسەوە بوو پیا درۆ نەکە تەزبیحەکە زەرد بوو بەنەکەی سەوز بوو برادەرێکی وەک تۆ ڕەفیقم و وتی بەخوا کاک تۆفیق ئیشە باشە کەوتم چیە گیان وتی وەڵا بە سەوزەکە زەردەکە بەس و هەرسان بێ چەقۆیەکم نیا لە بەنەکە یانی بیری لەوە کردو بەنەکەم بڕی تەزبیحەکەم نیا گیرفان چوومەوە ماڵ بەردێکی بەندێکی زەردم تێخست و هاتم کاک عەبدولڕەحمان ئەوە تەزبیحەکەی زۆر باشە با بچمە لای ئامۆزاکە سلام علیکم علیکم السلام. ئەم پیاوە خزمی خۆتە وایە؟ ئەرێ وەڵا پشتێکی. چەندێکە یەکترتان نەبینی؟ خوا تەقریبەن لە زووە لە زووە. ئەوە ئیستا دەعوەتێکە مێژم بەخوا ناڕۆی بۆیش. ئەیجا دەعوەتەکەی قبوڵ کرد؟ نا وەڵا نەیکرد. ئێوە دەعوەتیشی ئەکەی بەڵام ێژە نایە. وەڵا وتی ئەرعان جەرەسیان بۆ بێم وتیان ئەوێ بێت. تەلەفۆنێک بۆ کردم وتیانە نانی گەرممان بۆ بێرە. ئەگەر پیاوێش زوان دروەزن نەوێ باشە یە قەول بێ باشە. بەس وەعدی بۆ بدە بۆ بەیانی بۆ. وەڵا ئەگەر نەمری. سۆز و ڕەحمە بە خۆت بێتەوە. ئەو ڕەحمە بیکا و نەیکا هەر بە قەوەتی بینی ئەم و ئەو هەر ڕەحمەتە ئا شەرت نان خواردن نییە نان خواردنیش نییە تۆ توانی 50 نەفەر ئالوێ تێرکەی ئەمانە کۆ کە وەفای نەبوو بای خواردنەکە بای پوشێک. باشە جاران خەڵک وەفای زیاتر بوو یاخود ئیستا؟ مامە ئەو ڕەحمیانەتیانە وا لە زەڕایانە لە هیچ شوێ نییە. وایە ئەڵێن ئێرە بە بەراورد بە شارەکان زۆر زۆر باشترە. زۆر خوا نەیبڕێ زۆر. باشە بەس بۆچی ئێستا هەر بۆ نمونە خەڵکی زەڕاین ئێستەی زەڕاین بەراورد کەی بە بۆ نمونە 20 ساڵ لەمەوبەری زەڕاین کامیان باشتر؟ یارمەتی دان هاتوچۆ کردن دۆستایەتی یەکتری کردنی جاران باشتر و لە زەڕان یاخود جاران لە دیەکان یا لێرە؟ لە زەڕان. ئیشەڵا هەر باشتر بێ. بەخوا ئیستا مناڵم هەیە لە ئەوروپایە ساڵێکیشە بێ تەلەفونێکم لەگەڵیان نەکردووە. ئێستا لەسە هەزاری خەڵک ڕاست لەگەڵ خوا ناکەن. تەماحەکە وای کردێ وتر یەکجاری خەڵک چاوبرسی بووە بۆ جاران نەماوە. خەڵکەکەی ئیمڕۆ 90% ی بڵێ ئەوەنە حیزبەکەی خۆش گەرگە خوا پێغەمبەری خۆش ناوێ. تۆ یەکێک مەسەلە خوا نەخواستە بمردایە وەخیەکە لە لادێ بووین و هین وایە هەفتەیەک خەڵک ڕیشی هەر ڕیشی نەتاشی. ئیساکێ ئیمانمان کزە مەسەلە ئیمان کزیە. زۆر هۆکار هەیە کە ئێمە بیکەین بە بیانوو بۆ ئەوەی ئەو ڕەحم و سۆز و میهرەبانی یاخود ئەو سیفەتە جوانانەی کە جاران هەمان بوو وازی لێ بهێنین بەڵام لە سەروو هەموو ئەمانەوە دینەکەمان دینی پیرۆزی ئیسلام بە چەند حەدیسێک بە چەند ئایەتێک پشتیوانی لەوە ئەکەن کە ئێمە وەکو موسڵمان ئەبێ لە هیچ حاڵەتێکا واز لە ئەو سۆز و میهرەبانیە ئەو ڕەحم و بەزەیە ئەو سیفەتە جوانانەی کە جاران هەمان بوو هەر بمانمێنین یانی زۆر کەس لە قسەکانیا باسی ئەویان بۆ کردم کە جاران خەڵک تەماحی کەم بوو بۆیە هاتوچۆی کەمتریا کرد زیاترە بوو بەڵام ئێستا خەڵک تەماحی زیاد بووە بەڵام هاتوچۆ کەمتر بووەتەوە ئەمە ئەکرێ هۆکارێک بێ بەڵام بیانوویەکی تەواو نییە بۆی من واز لە هاتوچۆکردن بێنم یاخود دەڵێن ئێستا تەکنەلۆژیا زۆر بووە خەڵک زۆر بەکارێنی وای کردو ڕەحم و بەزەیی کەم بێتەوە بەڵام ئەکرێ بە پێچەوانەوە تەکنۆلۆژیا بکەینە هۆکارێک بۆی پەیوەندی کۆمەڵایەتیمان زیاتر بکەین بە بەردەوامی ئاگامان لە یەکتری هەبێت بەڵام نەیکەین بە عادەت کە بەس لە سۆشیال میدیا یاخود بەس بە تەلەفۆن ئاگامان لە یەکتری بەڵکو بچین لە نزیکەوە یەکتری ببینین ئەگەر پێویستی و یارمەتیدانێک پێویست بوو لە کاتە تەنگانەکانە یارمەتی یەکتری بدەین یاخود کاتێک کەسێک سەردانی تۆ ئەکات ئەو بەراوردە نەکەین بڵێین منیش یەک جار ئەو سەردانی کردو منیش یەک جار ئەڕۆم بۆ لای ئەو لەبەرئەوەی کە ئەم بەراوردە کرایتر وردە وردە ئەو سیلە ڕەحمە کەمە بێتەوە هەر ئەوەی چاوەڕێ کرێ ڕەنگە کەسی بەرامبەر لەو کاتەیە بۆی نەکرێ یاخود شتێکی بۆ بێتە پێشەوە نەتوانی بێت سەری لێ بدا جاران خەڵکم بەراودەی نەکرد بۆ نمونە کەسێک ها سەری لە منەدا دوای هەفتەیەک ئەگەر بیری منی بکردایە دیسان هاتەوە سەری لێدام لە کاتی پێویستیا دێکە هاتەوە سەری لێدام چاوەڕێ ئەوەی نەکرد من بچم سەری لێ بدەم لەبەرئەوە ئەکرێ هەموو ئەمانە بیانوو بن یاخود هۆکار بن بۆی ئەو سیفەتانە جوانانەمان کەم بێتەوە بەڵام ئەمانە بیانوو یەکلاکەرەوە نین ئەکرێ بەسەر هەموو ئەمانەیشا ئێمە هەر ئەو سیفەتە جوانانە بگێڕینەوە و واز لەوە بێنین کە پەیوەندی کۆمەڵایەتیمان لاواز بکەین. بەرنامەی ئەم جارەمان پێشکەش کردن. تا بەرنامەیەکی تر و تەوەرێکی تر بە خوای گەورەتان دەسپێرم خواتان لەگەڵ.